مامۆستا خالی دەچمە سەر ئەوروپا دەمەوێ بۆم ڕوون کەیتەوە جەنابێت دەستێکی باڵات بۆ لە ناو هونەری کوردی و تا ئێستاش سپاس بۆ خواجوێگرێکی باشتەیە. ئێو ئامانستان چی بووکە گۆرانییان بەرهەمێکتان تەسجیل لە کرد زیاتر ئامانستان ڤیو و بینەر بوو؟ من ئێستاش باوەڕم بەو شتانە نییە. من لە ڕێگەی گۆرانیەکانەوە دەمەوێت پەیام بگێنم بە میلەتەکەی خۆم بڵێم باسی ژیانی ئێرە بکەم، باسی ژیانی ئێرە بکەم، باسی ئەو شتانە بکەم کە خۆشەویستی من لە هیچ لە گۆرانیەکانمە باسی جەستەی ئافرەتم نەکردووە. ئافرەتم زۆر بەرز سمرخاندووە، وەکو کاینێکی گەورە، وەکو گەورەترین دیاری کە خودا دەبەخشێتی بە مرۆڤایەتی. ناوەڵانی ئێستا هەیە بەدوای ئامان زیان چییە زیاتر؟ کاکە جان، ئەمە بەشێکە لەوەی کە تۆ ئەبێ پێش هەموو شتێەوە بزانین. وڵاتی ئێمە مواممەەیەکی گەورەی نێودەوڵەتی لەسرە. ئێمە هەبێ بزانین کە لە ناو هەر کۆمەلگایەکە دیراسەی کۆمەڵناسی کراوە لەسەر ئەو کۆمەلگایانەی کە خاوەنی کەرامەت و خاوەنی ئابڕووی خۆیانن. بۆ تێکشکانی ئەم ئابڕووە کۆمەڵێک وڵات لە هەوڵی ئەوەدان چۆن ئەم میلەتە تێک بشکێنن. من زەبترین نمونەت پێ بڵم، لە هەموو دنیادا کە خەڵاتی نۆبڵ ئەدرێت، ئەدرێ بە کەسێک کە داهێنانێکی کردبێ لە بوارێکە، فیزیابێ، چیمیابێ، ئەدەب بێ، هونەر بێ. ئێمە هاتوون خەڵاتی چانداوە بە کەسێک لە ناو کۆمەلگای کوردیە، خەڵاتی دەستدرێژی قەت لە دنیا شتی وا نەبووە. یعنی ئێمە ئێستا خەڵاتی نۆبڵمان وەرگرتووە وەکو میلەتی کورد. ئەو خەڵاتە کە پرسن چییە خەڵاتەکە، وەڵا هینە خەڵاتی ئەم ئافرەتە دەستدرێژی کراوەتە سەر. باشە، ئەگەر ئەمەت بۆ لێدان لە کورد نەبێ و بۆ تێشکانن نەبێ، ئەم هەموو توانا و ئەم هەموو تاقەیە لە ناو میلەتی کوردا هەیە، چ لە بواری ئەدەبیە، چ لە بواری هونەریە، چ لە بواری زۆر شتی ترا، بۆچی تا ئێستا ئەمانە لایەکیان لە کورد نەکردەوە خەڵاتی ببەخشن بە کورد؟ یعنی ئەمانە ئەمە پلانێکە کە دەوڵەتەکانی ئیقلیم و هەر چوار دەور بەشدارن تیایە بۆ ڕوودکردنەوە و ڕسواکردنی ئەو میلەتە. یانەوێت کاری بکەن کە کورد خۆی ڕقی لە خۆی بێت. ئێستا ماوەیە خەڵک فێر بوو ئەڵێ ئاشەڵا کورد نەبوو مایە. کاکە جان، من لە هەموو مەحفەلێکی دنیاییە وتوومە شانازی بە ناسنامە و بە کوردبوونی خۆم دەکەم. خوا ئەگەر بیزانیایە باشترە بە قەومێکی تر دروستیە کردم، بەڵام مادەم بە کوردبوون دروستی کردووم و زمانی کوردی خۆتان دەمەوە ڕێز لەو سروشتەی خۆم ئەگرم. بۆیە کاکە، ئەمانە یانەوێت لە هەموو لایەکەوە بە هەموو جۆرێک خەریکی ئەو چۆن ملەتێک والێ بکەن کە خۆی لە ناو خۆیە ئەوە بکەن. مەسەلەن بۆ نمونە، تۆ خەڵک برسی بکە، خەڵک بێ موچە بکە، خەڵک بێ نان بکە، خەڵک بێ ئاو بکە، بۆی خەڵک مۆراڵی نەمێنێ. کە مۆراڵی نەما، ئیتر هەموو شتێکی لا ئاسانە بێت. دیگەی ئەمە پلانە، یعنی ئەمە شتێکی ڕێکەوت نییە، سوتفە نییە. ئەمە شتێکە کە بە دەیان وڵات بەشدارن لەم مەسەلەیە. یعنی ئێستا موچە هەیە نایدە، ئەڵێ کێ ئەڵێ وڵا لەسەرەوە ئەمریکا کێ ئەمریکا دووە کەس نازانێ. ئەم شتا ئەم غەیبە کێیە کە ئاوا دەکا ئەو میلەتە نەوتە فرۆشێ 30 میلیارد قەرزارە؟ ئێ باشە، ئەمە نەوتی فرۆشتویان نەوتی کڕیوە. کارەبا 30 ساڵە کارەبا چاندە بوو، ئەمە ڕێکەوتە؟ باشە، ئەمە ڕێکەوتە. بێکاری، موچە ئی خەڵگە بڕن، کابرا حەقی خۆیەتی. ئەچێ مانگێکی ئیشەکە لە هەموو دنیا ئەوە چێ هەر لە خۆی وڵە وڵا چارێکی موچە دێبێ. کاکە، شتێکت پێ بڵم، لە هیچ شوێنێکی ئەم کورێ ئەرزە شتی وان نییە. تۆ لە هەر شوێنێکی ئەم دنیایە چۆن زمان هەیە، ئەم زمانە هی تۆیە، هونەرێکی شێ ئەمەش هی تۆیە. دێگەی خەڵک بە ناسنامەی تۆ، بە زمانی تۆ، بە هونەری تۆ تۆ ئەناسن. دێگەی کابرایەکی سویدی یا ئینگلیز پێویستی بەوە نییە تۆ گۆرانی ئینگلیزی بۆ بڵێ، چکە خۆی لە تۆ زۆر باشترەڵێ.